ئەزیزان یەکێک لە گرفتە تەندروستیە باوەکان کە زۆرجار دەبێتە هۆی گیان لەدەستدانی کەسەکە جەڵتەی دڵە لە ئێستادا نەخۆشیەکی باوە تەنانەت بەپێی دوایین ئاماری WHO بە یەکەمین هۆکاری مردن دادەنرێ نەخۆشیەکانی دڵ و لە نێویشیانە جەڵدەی دڵ 85% ئەو ئەو ڕێژەیە کە خەڵک بەهۆیەوە گیان لە دەست دەدا جا ئەم بابەتە زۆر گرنگە ئێمە بە دیاریکراوی باس لە خۆپارێزیکان دەکەین ئەسڵەن بۆچی تووشی جەڵدەی دڵ ئەبین و دەکرێت چۆن خۆمان پارێزین ئایا هیچ نیشانێکی هەیە و زۆر جار ئەوانەی کە بیستیومانە دەربارەی ئەوەی کە پیاوان لە تەمەنێکی زووتردا ڕەنگە تووشی جەڵدەی دڵ بن و ئافرەتان لە تەمەنێکی درەنگترا و ئەو ئامارانە چیمان پێ دەڵێن و تا چەندێک گرنگە ڕێنمایەکان و شێوازی ژیان چ پەیوەندیەکی هەیە بە جەڵدەی دڵەوە و ئایا چارەسەر دەکرێت ئەگەر کەسێک هات و جەڵدەی دڵی توش بوو کۆمەڵێک بابەتی گرنگ لەم تەوەرە باس دەکەین بە میوانداری دکتۆر سوارە عەلی مەولود پسپۆڕی وردی نەخۆشیەکانی دڵ و قەستەرە کە بە خۆشحاڵیەوە لە ستۆدیۆ لەگەڵمانایە کاک تۆر بەخێر بێی زۆر بەخێر بێی سەرچاومان بەخێر بێ کاک تۆر با بە بەو پرسیارە باوە دەست پێ بکەین جەڵدەی دڵ چییە و چۆن ڕوو دەدات؟ بەڵێ جەڵدەی دڵ بەداخەوە حاڵەتێکی کوتوپڕە بریتیە لە گیرانی تەواوی بۆڕیەکانی خوێن تر جار هەیە یەکێک لە بۆڕیەکانە یان دوانە یان سیانە کە ئەم بۆڕێک تاو خوێنی بۆ نەچوو ئەو ماسولکانەی کە خوێنیان لەم بۆڕێەوە بێت ئەگەر بێت و لە ماوەکی کەم چارەسەر نەکرێ ماسولکەکە ئەمرێت تووشی سستبوونی دڵ و تووشی مزاعفاتی جەڵتەی دڵە بێت بەنسبەت نیشانەکانی نیشانەکەی لەبەر ئەوەی حاڵەتێکی کوتوپڕە نیشانەکانی زۆر توندن، بریتیە لە ئازارێکی زۆر بەقوەتی سەر سنگ، زۆر جار کەسەکە هەست بە مردنی خۆی ئەکا، ئازارێکی سەر توندی سەر سنگ هەستی پێ ئەکات، لەگەڵیشیا دڵی پەلە پەلەکە، تەنگە نەفەس ئەبێت، ئارەق ئەکاتەوە، هێڵنج و ڕشانەوەی لەگەڵە، ئۆقرە بە خۆی ناگرێت، هەست ئەکات ئەمە شتێکی ئاسایی نییە، ڕۆژانی تر تووشی نەبووم ئازارە. زۆربەی کات ئازارەکە زیاتر لە پێنج دەقە ئەمێنێتەوە لەوانەیە 20 دەقە بمێنێتەوە ئازارەکە زۆر جار ئەگاتە باڵی ناوشانی ئەمە بە شێوەیەکی گشتی وا هەستی پێ بەڵام بە تەمەنەکان یان ئەوانەی شەکرەیان هەیە یان ئەوانەی کە مەناعەیان هەیە لەوانەیە کەمتر هەستی پێ بکەن لەوانەیە هەست بە ئازارێکی مەعیدە بکەن یان ئارەقکردنەوەیەک یان ئازارێکی کەم هەستی پێ ئەکەن بەڵام بە شێوەیەکی گشتی ئازارەکەی زۆر توندە نەخۆش ناچارە داوای یارمەتی بکات لە دەوروبەری خۆی. کاک دکتۆر لە ئەم ئازارەی کە جەنابت باسیەکەی لە ناکاوێکا یان چەند کاتژمێرێ هیچ نا ینی کاتێک هەیە کە پێش ئەوە بگاتە جەڵتەکە ئازارەکە دروست بێت و بۆی خێرا فرێی نەخۆشخانەی بخەن؟ بە شێوەیەکی گشتی کتوپڕە پێی وترێ MI کەوت کە بووە گیرانی بۆڕێکی خوێن ئازارێکی توند دروست دەکات بەڵام ئێمە هەنێ حاڵەتمان هەیە پێی وترێ MI involution یانی وردە وردە بەرەو جەڵتەکە ئەچێ کەسەکە بۆڕی خوێنەکەی تەسکبوونەی هەیە 90 95 بەڵام هێشتا 100% نەگیراوە ئەمە هەستەکە ئەو ڕۆژە بەیانیەکەی ئازاری هەبوو هەستەکە ئازارەکەی وردە وردە زیاکە تا ئاگاتە ئاستی جەڵتەکە گەشتی جەڵتەکە ئازارەکەی هەمان ئازارە ئازارێکی توندە لەبەرەوەی ماسولکە ئەمرێ هەموو کە ئەو کەسانی کە گرفتی قاچیان هەیە کە خوێن ناچێ بۆ قاچیان بۆ دەستیان بە هەر ڕووداوێکەوە بێ هەست بە ئازاری مردنی ماسولکەکانیان ئەکەن کە خوێنی بۆ ناچێن ئازارە بە هەمان شێوە ماسولکەی دڵ کە خوێنی بۆ ناچێ هەست بە ئازارێکی زۆر ئەکات. کاک دکتۆر باست لە گیرانی ئەو بۆریانی دڵ کرد پشکنین هەیە پێشوەختە ئەگەر کەمێک گیرابێ ئاگادار بێ بۆی لە بۆ کوڵی لە ناکاوێکەوە تەواتی نەگیرێت و تووشی ئەو جەڵدەیە نەبێ؟ جوانە پرسیارێکی جوانە ئێمە چاوەڕێی ئەوە ناکەین جەڵتەی دڵ ڕووبات پێشتر پێناسەکانی جەڵتەی دڵ بریتی بوو لەوەی کەوا تەنها ئازارێکی زۆر هێلکاریەکی سیەک هێلکاریەکی دڵمان بۆ ئەکرد ئەماوت ئەمە جەڵدەی دڵ توش بووە یەکەم شت هاتن پێناسەکەیان گۆڕی هەستم ئێستا ئەمڕۆ هەر ئازارێک تەوێ شەرنێ بگاتە ئازاری دڵ فەحسێکت بۆ نێر پێترێ ئەنزیمی دڵ یان ئەنزیمی جەڵتە ناو خەڵکە کە پێترێ ترۆپۆنین ئەم ئازارەت هەبێت لەگەڵ بەرزبوونەوەی ئەم ترۆپۆنینە حس پێناسەی جەڵتەی بۆ ئەکرێت تۆ چاوەڕێ ناکەی جەڵتە بەقوەتە گەورەکە لێ ڕووبات لەم جەڵتەیە تر چارەسەر وەرەگریت چارەسەرەکان بەردەستن بۆ چاوەڕێ بکەیت جەڵتەکە ڕووبات و مەترسی بۆ ژیانی کەسەکە دروست بکەیت لەبەرەوە یان کەسەکە ئازارێکی تەواوی هەیە تەختیتەکەی گۆ هێڵکاری دڵەکەی گۆڕانکاریکی بەسەر بێت دیسان پێناسەی جەڵتەی بۆ ئەکرێت ئەمڕۆ تەنها جەڵتە کۆنەکە نەما پێشتر ئێمە ئەم 20 کەسەکە ئازاری سەرسنگی هەبوو سنگە کوژەی هەبوو ڕۆژانە بەڵام عیلاجیان پێ و هەمە جارێ هێشتا نەیکردۆتە جەڵتە بەڵام ئێستا علم گۆڕاوە ئێستا ئەمڕۆ هەر کەسێک سنگە کوژەی هەبێت پێشوەختە پشکینەکانی بۆ کرێت بە هەموو فلتەرەکانە تێپەڕێ بە هێلکاری دڵ بە ئیکۆی دڵ بە ئەنزیمی جەڵتەی دڵەکە بە ئەشعەی تەنوری تاوەکو ئەگرێتە دەستنیشان. ئەمە خاڵی یەکەم. خاڵی دووهەم چۆن خۆمان پارێزین لە جەڵتەی دڵ؟ هەڵسان لە هەموو لە کۆتایی هەموو نەخۆشەکان وەکو لە سەرەتا باست کرد هۆکاری مردن هۆکاری سەرەکی نەخۆشیەکانی دڵە جەڵتەی دڵ لە ناویان لە هەمویان زەقترە لەبەرەوە هەڵساون risk factor یان بۆ داناوە کۆمەڵە نەخۆشیەک مەترسی بە نەخۆشیەکانی دڵ زیاکات تریت ئەم کۆمەڵە نەخۆشە لە کەسەکە ئەدۆزیتەوە ئایا هەیەتی یان نیەتی مەسەلەی قەڵەویە، مەسەلەی چەوری خوێنە، مەسەلەی جگەرە کێشانە، مەسەلەی فشاری خوێنە، مەسەلەی شەکرەیە، مەسەلەی بۆماوەیە، مەسەلەی مردنی پێشوەختەیە، مەسەلەی lifestyle و سترێسە، قەلەقیە، ئامانەی هەموو تیا کۆ ئەکەیتەوە. لە هەر مەرحەلەیەکە پرسیاری لێکەی گوماناوی بوو بۆ نیشانەکانی دڵ بۆ منە لە ڕۆشتنێکی ئاسای تەنگە نەفەسە بێ ئازاری سەرسنگی هەیە دڵی پەلەپەلە بێ قاچقولی ئازاری توند دەبێ ناتوانێت زیاتر بڕوا لەسەر قادرمە ئەوەستێ هەر نیشانەیەکی گوماناوی بوو دەست دەکەیت بە پشکنینەکان بۆ ئەوەی ڕێگر بیت لە جەڵتەی دڵ نەگاتە ئاستی جەڵتەی دڵ. زیاد لەمەش دیاردەیەکی تر ڕووی لە ئێستا لە جیهانا ڕووەدا پێوترێ cardiometabolic syndrome یانی خۆی لە ئەسڵا syndrome پێناسەی کوردیەکەی کۆنیشانەیە بەس لە ئەسڵا کۆمەڵە گرفتێکە نیشانە نییە تێکچوونی کردارە زیندەگیەکان لەگەڵ پەیوەندی لەگەڵ دڵەوە ئەمە چییە؟ ئەمەیان لە گەنجان ڕووەدا بەداخەوە لە تەمەنی 20 بۆ 30 ساڵی لەو پەڕی بڵاوبوونەوەیەتی نیشانەشی نییە کۆمەڵە شتێک ڕووەدات تێکچوونێک لە لەشا ڕووەدات ئەمەش دوو هۆکاری سەرەکی هەیە بۆ ماوەیی و تێکچوونی شێوازی ژیان چەوری خوێنیان تێکەچێ بۆ منە چەوری سیانەکەیان بەرزەبێتەوە لە ئاسایی چەوریە باشەکەیان دائابەزێ کە قەڵەوی یان زیاکە بە تایبەتی قەڵەوی کەمەرەکەیان زیاکات سێهەمیان بینی فشاری خوێنیان بەرز بۆتەوە نە گەشتە ئاستی زەخت بەڵام لە کەسی ئاسایی زیاترە شەکرەی ڕۆژانیان نەگەیشتە ئاستی شەکرە بەڵام بەرزترە لە کەسی ئاسایی بۆ بنە بەیانیان پێش ئەوەی نان بخوا شەکرەکان لە دەوری سە یان زیاترە دوو سەعات دوای نان خوارد لە دەوری 140 یان زیاترە ئەم کۆمەڵە گرفتە ئەم نەخۆشە دروست دەکات ئەم نەخۆشە وەکو ناوکێکە بۆ توشبوون بە نەخۆشیەکانی دڵ لە داهاتوو بەداخەوە ئێستا لەوانی کە سترێسیان هەیە دانیشتنی زۆریان هەیە جگەرە کێشن ئەمانە مەترسی توشبوون بە نەخۆشەکانی دڵ لە داهاتوو زیاکەن ئەمە لە بەتەمەنا نییە لە گەنجانا هەیە بەداخەوە. باشە دکتۆر هۆکار چیە یانی جاران ئێمە ئەمان 20 تەنها کەسە بەتەمەنەکان توشی جەڵدەی دڵە بن بەڵام یانی ئامارەکان پێمان ئەڵێن ساڵانە نزیکەی 18 ملیۆن خەڵک بەم نەخۆشیان برێ ینی لە تەمەنە جیاوازەکانە خەڵک تووشە بێ حەزەکەم باس لەوکەی هۆکارەکان چین کە ئێمە ئێمە تووشی ئەم گرفتابین لەگەڵیشیان لە ئافرەتا زیاتریان لە پیاوە. بەڵێ بە نسبەت هۆکارەکان ڕاستیەکەی ڕوو لە زیاد بوونن بەرزبوونەوەی فشاری خوێن ئامارەکان ساڵ بە ساڵ زیاترەکەن لە چاو پێشووتر بۆ منە لە هەشت کەس یەک کەس فشاری خوێنی هەیە یعنی زەختی لەگەڵە تر جار هەیە کەسەکە زۆربیان هەستی پێ ناکەن پشکنینی بۆ ناکەن مەسەلەی شەکرە ڕوو لە زیاد بوونە لەبەرئەوەی هەمە خواردنەی کە ئیخۆین هەم شێوازی ژیانەکەمان بریتە لە ئۆفیس 24 ساعتە دانیشین ڕناکەین بە دوای خواردنە هیلاک نابین سترێسێکی زۆرمان ئەم لقانی باسێکن ئەچنەوە بۆ سەر جەڵدەی دڵ بەڵێ بە نسبەت هۆکارەکان کە پێتمان risk factor package ێکە نۆ خاڵە نۆ خاڵی سەرەکین تا ئەم خاڵان تیا کۆ بێتەوە مەترسی نەخۆشەکانی دڵ زیاکە پێشتر لە زوو لەبەرەوە توێژینەوە کەمتر هەبوو لەسەر مەسەلەی قەلەقی و دڵەڕاوکێ ئەوان لەوان دەورێکی وا کەمی هەبێ بەڵام ئێستا دەری خستووە علم یەکێکە لە سێم هۆکارە بۆ توشبوون بە نەخۆشەکە سێم هۆکار سێم هۆکارە لە دوای جگەرە کێشان و مەسلەی چەوری خوێنەوە و ئەم بابەتانەوەێت لەبەرەوە گرنگە مەسلەی هەمووی بە شێوەی package سەیرکەی ئێمە لە ڕۆژانە لە کلینیک ئەیبینین کەسەکە پابەندە بە عیلاجی شەکرە پارێزیشی مەزبوتە کەچی شەکرەی کۆنترۆڵ نابێ تەنها هۆکارەکەی ئەوەی بۆ منە سترێس و قەلەقێکی زۆری هەیە ئەبێ ئەمش چارەسەر بکرێت ئەمەش بەشێکە لە نەخۆشی ئەبێ چارەسەر ئەوە بکرێت بۆ منە کەسێ بینیت زەختی لەگەڵا نەبووە هەموو شتێکی lifestyle ی مەزبوط بووە ئەبینیت ڕووداوێک ڕوئەدا سترێسێکی بۆ ڕوئەدات ئەبینی ئەم فترەیە زەختی بەرزەبێتەوە چەوری تێکەچێ لەبەرەوە ئەبینین سترێس بەشێکە لە risk مەترسیدارەکان دووهەمیان مەسەلەی خواردنی ناڕێک کەسەکە ئەبینی پابەندە فەترێک ستایلی خواردنەکەی تێکەدا ئەبینی شەکرەکەی تێکەچێ زەختەکەی تێکەچێ چەوریەکەی تێکەچێ. دکتۆر زیاتر چەوری ئەگرێتەوە لە خواردنا ببورە چەوریەکان خواردنە چەورەکان خراپە بۆ نەخۆشی دڵ یان هەر بە گشتی ئەوەی تەندروست نییە کاریگەری هەیە لەسەر نەخۆشیەکانی دڵ؟ مەسەلەی چەوری خوێن چەوری بۆماوەییەکان ئەوە گرنگە چەوری بۆماوەییەکان. ئەمە ڕێگەیەکی سەربەخۆیە. چەوری بۆماوەییەکان ئەبێ ئەو کەسە چارەسەری هەم پشکی دەستنیشانی پێشوەختە بکات هەم چارەسەریەکانیشی بەردەوامە. بەڵێ. بەڵام چەوریەکانی تر کە بەرز بێتەوە بەهۆی هۆکاری ترەوە بۆ منە جار هەیە شەکرەی کۆنترۆڵ نیە چەوری بەرز بێتەوە جار هەیە بۆ منە کێشی زیای کردو یان فەترەی خواردنی ناتەندروستی خواردوە چەوریەکەی بەرز بێتەوە ئەمانە چاودێری و چارەسەرەکرێن پەیوەندیان تا چەند بە خواردنەوە هەیە خواردنەکە دەوری سەتا 15 بۆ سەتا 20 دەوری هەیە لە چەوری بەرزکردنەوە هۆکارەکانی تر وەکو باسمان جگەرە کێشان چەوریەکەی بەرزەکاتەوە شەکرەکە بەرزەکاتەوە زەختەکە بەرزەکاتەوە نەجوولانەکەت بەرزەکاتەوە ئەمانە هەموو گرنگن من زۆر جار هەیە کەسەکە وەکو جەنابت باسەکەی ئەڵێ خواردنەکەم زۆر تەندروستە کەچی چەوریەکەی بەرزە ئەبینی جگەرە کێشە ئەبینی کێشی زیابوون ئەبینی سترێسی لەگەڵە لەبەرەوە ئەمانە لە ناو یەکە ئەسوڕێنەوە تا چەند زیاتریان تیا بێت مەترسیەکان زیا ئەکات تا کەمتر بێ باشترە لەبەرەوە نابێ کەسەکە بەداخوا بینی کەسەکە ئەڵێ من پشکنی تازەم کرد و هیچ عیبم نییە بەڵام بینی ژیانی lifestyle ەکەی هەم lifestyle ی تەواو نییە هەم ئەم risk factor انە ئەم گروپە مەترسیدارە ئەگە کۆی کەیتە بینی چەند خاڵێکی تیا کۆ بێتەوە من ئێمە لە کلینیک زۆر جار هەبین نەخۆشەکە بۆ منە شەکری هەبووە پابند بە بە عیلاجەکان بە چارەسەرەکان تا گەیشتەوە ڕادەی تەواو کۆنترۆڵی کردووە فترێک ئیهمالی کردووە یەک فترە بۆ منە شەش مانگ ساڵێکە ئەبینی دواتر بە مزاعفات دێتەوە ئەبینی بە جەڵتەیەکی دڵ هاتووەتەوە دڵی سست بووە پێویستی کردووە جار هەیە فەتح سەدری بۆ بکرێ هۆکارەکەی چی ئەم پرۆسەیە بەردەوامە بۆ منە کە تۆ شەکرەت تووشە بێ ئەمە تا بە درێژای تەمەنت مەترسی لەسەر شەکرار هەیە ئەبێ هەر بەردەوام ئاگاداری کەین ئەو نییە ئەم مەسەلەی کە خەڵک فێڵ لە خۆیەکە وەڵام من شەکرم هەبوو تێم پەڕاند لە ڕووی زانستیەوە تێپەڕاندنی نییە بەڵکو کۆنترۆڵت کردو بە شێوازێکی جوان یان بە خواردنێکی تەندروست. کاک دکتۆر کەسانێک زۆر دائەنیشن یاخود زۆر شۆفێریەکەن بۆ مەترسی جەڵدەی دڵ جیاوازی هەیە لەگەڵ کەسێکا کە جوڵەی هەیە شاخەوانیەکە وەرزشەکات جیاوازی هەیە بەم دوو کەسە؟ خۆی risk factor ەکان ئەو package ە گرنگە نۆ خاڵەکە تا چەنی تیا کۆبێتەوە ئەوە ئەمە ئەساسەکەیە بە دڵنیایی ئەو کەسەی جوڵە ئەکات گرنگە لە ڕووی زانستیەوە بۆ منە بە منە بەرچاو ڕوون بکەین بۆ منە بۆڕیەکانی خوێن جار هەیە گیرانی تەسکبوونەوەیان هەیە درێژخایەن کە سنگە کوژەی پۆکە ئەگەر کەسەکە بێت و جوڵەی زۆر بێ بۆ منە ڕیاضە ئەکەم شتێکی لە ڕووی زانستی پێترێ collateral یعنی دەمارە ڕئیسەکی گیراوە دەمارێکی لاوەکی بە تێپەڕبوونی کات گەشە ئەکات و یارمەتی ئەدا ئەم بەشەی کە خوێنی کەم بۆچێ تەعویزی بۆ بکاتەوە لەبەرئەوە گەر کەسەکە ڕیازەی کردبێت لە حاڵەتی جەڵتەکە نیشانەکانی ماکەکانی کەمترە وەک لەو کەسەی کەوا ڕیازەی نەکردوو. و کێشیشت کەم بێ هەر باشترە بۆ ئەو بەڵێ کەسانە؟ وەک وتمان قەڵەویەکە، چەوریەکە، جگەرە کێشانەکە، زەختەکە، شەکرەکە، بۆما تا ئەمانە زیاتر بن مەترسی لەسەر جەڵتەی دڵ، لەسەر مزاعەفاتی دڵ، لەسەر ماکەکانی هەمووی زیاترە. باشە کاک تۆرە وتمان جەڵدەکە خوانەخواستە لە کەسەکەیا ڕوو ئەیا ئەگەر ئەم کەسە ینی مایەوە لە ژیانە بەڵام زیانێکی زۆری پێگەی چارەسەرەکان چین ئایا قەستەرە و باڵۆن ئەوەی کە باسەکرێت عیلاجەکان دەکرێت چ کاریگەریکی هەبێت لەسەر باشبوونەوەی ئەم کەسە و گەڕانەوە بۆ ژیانی ئاسایی؟ ئەگەر مایەوە شکر خۆشبەختانە ئەو ئەو مەترسی مردن بەهۆی جەڵتەی دڵەوە زۆر زۆر کەم بۆتەوە لە چاو جاران پێشتر سێ کەس یەک کەسی ئەمرد بەس الحمدلله ئێستا لەوانەی بە هۆی پێشکەوتن لە هەم دەستنیشانکردن هەم لە چارەسەریەکان خۆشبەختانە ئێمە لە ژیانی ڕۆژانەکە لە بژانەوەی دڵ هەم لە نەخۆشخانەی شار هەم لە بەشی خوارەوە نەخۆشخانەی دڵ لە سلێمانی هەردووکیان خۆشبەختانە لە سەتا یەکیش نابین یەک بۆ دوو نابینن مردن خۆشبەختانە زۆربەیان چارەسەری تەواو وەرەگرن هۆکارەکە چییە؟ هۆکارەکە دەستنیشانکردنەکە زووترە ئێستا خەڵک وریاتر بۆتە لە چاو جاران دووەمیشیان جۆری چارەسەرەکان پێشتر تەنها دەرمانێکی وەرگرت ئێستا نا تا زوو دەستنیشان بکرێت زووتر ئەبرێت بۆ قەستەرە و بۆ شەبەکە و باڵن گرنگترین شت لە مەسەلەی جەڵتەی دڵ ئەوەیە ئەم بۆڕی خوێنی کە تەواو گیراوە خوێنەکەی بۆ بگەڕێتەوە ئەم بۆڕیە بەردرێ و ئەو ماسولکەی خوێنی بۆ ناچێت خوێنی بۆ بگەڕێتەوە لە ڕووی زانستیەوە تا دەقێک زووتر بێ باشترە لەبەرئەوەی سێ بۆ شەش سەعاتی یەکەم خۆی سێ سەعاتی یەکەم پێوترێت سەعاتی ئاڵتونی یعنی کاتی ئاڵتونی تا زووتر بگات باشترە یانی ئیهمالی نەکا لەبەرئەوە کە گەشتە خەستەخانە کەمتر لە سەعاتێک ئیشەکەی بۆ ئەکرێت کە خوێنەکەی بۆ گەڕاوە کەمتر ماکەکانی بەجێبنێ بۆ بینی جار هەیە جەڵتێکی گەورە لێی یاوە ئەگەر بێت و درەنگ بچێت بۆ ڕێخوێنەکەی بۆ ئەکەنەوە بەڵام زمانی ئەوە نییە ئەم دڵسست بوونە جارێتە تەبیعی بێتەوە بەڵام ئەگەر لە سێ سەعات یەکەما بگات بە خەستەخانە ئەم ئەگەرە زۆر زۆر زیاکات بۆ منە بۆڕی خوێنەکەی بۆ ئەکەیتەوە. جارێ تر ماسولکەکە ئەکەوێتەوە ئیش، ماکەکانی کەمتر ئەبێت. لەبەرئەوە خۆشبەختانە چارەسەریەکان ئێستا بەردەستن. تا زووتر کەسەکە بگا بە لانی بنکەی تەندروستیان نەخۆشخانە دەست نیشان بکرێت زووتر چارەسەرکرێت ماکەکانی کەمترە بێت لەبەرەوە الحەمدللا ئێستا ماکەکانی جەڵتەی دڵ ئەگەری مردن زۆر زۆر کەمتر بۆ لە چاو جاران بەڵام دوو ڕۆژی یەکەم مەترسی گیرانەکە هەر لەسەر ئەبێت لە ژێر چاودێری ئەبێت. باشە دکتۆر جاری وایە کەسەکە شۆفێریەکە یان لە ماڵەکەی خۆیان لە پڕ ئەم جەڵدە لێیە و ئەها ئەیخات لەو کاتەیا ئێمە ئەبێ چی بکەین یەکسەر فریاگوزاری حلە بۆ ئەم کەسە یان ئەوەتا هیچ ڕێکارێ هەیە بۆ ئەم کەسە بگرینە بەر تا ئەگاتە نەخۆشخانە؟ بە دڵنیایی فریاگوزاری سەرەتا زۆر جار نەخۆشەکە ڕزگار ئەکا لە مردن ئەو کەسێک کە لە دەوروبەرێتی زۆر گرنگە بتوانێ شێلانی سنگی بۆ بکە شێلانەوەیەکی دڵە شێلانەوەی سنگ زۆر زۆر گرنگە ئێمە لە ڕووی زانستیەوە لە ئاستی دڵ لەم ئاستە کە بتوانێت ئاوا دەستی ئا بۆ شۆ بتوانێت یەک زەختێکی لێ بکات ئەگەر نەیتوانێت شێلانەکەش بکات بۆ ئەوی دڵەکەی زۆر جار هەیە بەهۆی تێکچوونی کارەبای دڵەوە ئەوەستێ ئەگەر بتوانێت ئەوە بکات وەکو شێلانێکی کاتی تاوەکو فریاگوزارە پێشکەوتوەکان پێگات ئەمە زۆر باشە لە مردن ڕزگاریەکە بەڵام ئەبێ هەموو تاکێ فریاگوزارە سەرەتایەکان بزانێ وەکو خۆتەزانی لە وڵاتە پێشکەوتوەکان لە هەموو station و ویستگە بڵێن کۆم ئەوەکان جیازیان داناوە دیسی کارەباییەکە بۆی کەسێک دڵی وەستا کارەبایی لێ بێن و دڵەکەی بکێتەوە ئیش ئەگەر ئێمە نەگەشتین تا قۆناغە بەڵام فریاگوزاری سەتایی شێلانی دڵەکە کە بەو شوێ دەستەکەی دائەنێت لەسەر لە ناوەڕاستی سنگی زیاتر لای تۆزە بکەوێتە لای چەپەوە زەختی لەکەیت پ جار دوو جارش هەناسەی بۆکەیت ئەمە ئەگەر بێت و بەم شێوە بتوانێت بیکات تاوەکو کەسەکە هەناسەی دڵ یانی دڵەکەی هەستی پێکرد گەڕایەوە ئەو کاتە بە زووترین کات بیگەینتە شوێنی پێویست ئەمە زۆر گرنگە بۆ ئەوەی دڵەکە لە مردن ڕزگاری بێت. کاک دکتۆر خواردن چی تا چەند پێوەندی بە جەڵدی دڵەوە یان زۆر جارێ بیستین دەڵێن کاکە ئەوەنە چەوری خوارد و دووگی خوارد و مەسەلەن سەر و پێی چەوری خوارد لەوانەیە ئەوە بووبێت تووشی جەڵدە بووبێ مومکینە ئەم شتە؟ بەڵێ هۆک خواردنین خواردن یەکێکە لە هۆکارەکان یەکێکە لە risk factor ەکان خواردنی ناتەندروست یان خواردنی پێوترێ junk food ەکان بەڵام زۆربەی کات خوارد خودی خواردنەکە بە تەنیا تاوانبار نییە چەند تاوانبارێکی تری شاراوە هەن خواردنەکە ئیشەکە پێشەخە بۆ منە کەسەکە نەچووە بەلای شەکرەکەی نەچوە بەلای زەختەکەی نەچوە بەلای جگەرە کێشانەکەی نەچوە بەلای تەندروستی خۆی بۆ منە چەوریەکانی پێشوەختە هەر بەرزن دکتۆر پێ وتۆمەی خۆ گۆشت بۆ من هەر خواردوێتی وڵی گۆشتی سوور بڵێن ئێستا زۆر تەرکیزەکەێت سەر گۆشتی سوور لە ڕووی زانستیەوە گۆشتی سوور ڕێپێدراوە بەڵام بە شێوەیەکی دیاریکراو ئەوە نییە وازی لێبین بۆ منە ئەتوانێت ڕۆژانە بە درێژای هەفتەکە نیو کیلۆ گۆشتی سوور بخوا بە کوڵاوی و بێ چەوری ڕێپێدراوە هیچ مەترسی بۆ دروست ناکە بەڵام خواردنی fast food ئێستا خۆ fast food نە دوگی تیا دەرەکەوێ نەوەی تیا دەرەکەوێ بەڵام خواردنێکی زۆر لە ڕووی تەندروستی خواردنێکی زۆر قورسە بۆ لەش گرفتێکی زۆر دروستەکە حاڵەتێکی پەشۆکاویەکی زۆر دروستەکە لە هەرس و ڕێخستنەوەی دڵ و لەش و ئەم بابەتانە بەڵام خەڵک گوێشی پێ نایە ئەڵێ پیزایەکی پیزایەکم بۆ مناڵەکەم یا بۆ باوکم هێنیا شتێکم یعنی خواردنە fast food ەکان بەڕاستی مەترسی زۆر دروست دەکەن لەبەرەوە نابێ اعتمادی بەداخوا ئەمڕۆکە بەهۆی ئیشەوە خەڵک اعتمادی تاو کردو سەر خواردنە fast food ەکان کە خواردنی زۆر ناتەندروستن وازیان لە کوڵاوی هێناوە وازیان لە سەوزە میوە هێنا خۆی ئێستا لە ڕووی زانستیەوە هەر ماڵێک سەوزە و میوەی تیا نەبێ ئەو ماڵە بزانە خواردنەکانی تەندروست نین لەبەرئەوەی ئێستا قاپی تەندروست کراوەتە دوو بەشەوە نیوەی میوە و سەوزەیە نیوەی خواردنەکانی ترێ بۆ منە پرۆتین و کاربۆهایدرات و ئەم بابەتانە. دکتۆر من پرسیارێکم ماوە بۆ ئەو کەسانەی کە بە بۆ ماوەیی نەخۆشی دڵ لە خێزانەکەیانا هەیە ئەمانە مەترسی زیاتریان لەسەرەوە ئایا پێویستە زیاتر لە هەر کەسێکی تر پشکنین بۆ خۆیان بکەن بۆی کە دوور بن لە نەخۆشیەکانی دڵ یان جەڵدە؟ ڕاستەکەی ئەمانی بۆ ماوەییان تایە گرنگە یەک حاڵەتی بۆ منە لە ئەگەر بێت و لە خێزانەکەت کەسێکی نزیکت خوا نەخواستە دایکتە باوکتە خوشکتە براتە مامە خاڵە کەسی نزیکت لە تەمەنی گەنجی ئەمرن بە ڕووداوی دڵ تر جەڵدەی دڵە مردنی کوتوپڕە ئەمە زەنگێکی ئاگدارکردنەوەی پێویستە هەموو خێزانەکە پشکنین بکەن چاوەڕێی نیشانە ناکەن. ئەم بابەتە زۆر گرنگە چونکە مەترسیان زیاتر لەسەرە مەترسیان لەسەرە بۆم نە کەسەکە ئەبینیت بەس لەبەرەوەی بە خێزان بۆ گرفتیان هەیە خواردنی تەندروستە کێشی زۆر نییە نە شەکرەی هەیە نە زەختی هەیە بەس پشکنینی نەکردو بە جەڵتەی دڵیت یان بە سنگا کوژێت. هۆکارەکە چیە بۆ ماوە هەیەتی لەبەرەوە بۆ ماوەی لە خێزان تا دەست نیشان کرا ئەبێ هەموو خێزانەکە پشکنین بکەن چاوەڕێی نیشانە ناکەیت لەبەر ئەوەی لە قۆناغی یەکەم زۆربەی ئەم نەخۆشە درێژخانەکان سەرەتا بێ نیشانن زەختە بێ نیشانەیە شەکرەیە بێ نیشانەیە چەوریە بێ نیشانەیە لەبەرەوە چاوەڕێی نیشانە ناکەیت مادام زەنگی ئاگادارکردنەوە لە خێزانەکەت هەبوو ئەبێ پشکنینی پێشوەختە بکرێت. زۆر سوپاس دەکەین بەڕێز دکتۆر سوارە عەلی مەولود پسپۆڕی وردی نەخۆشیەکانی دڵ و قەستەر یاخوا بەخێر بێی. زۆر سپاس سوپاس دەکەین بۆ کاک ئێوەش. سپاس بۆ بەخێر بێیت. زانیاریەکانت.